بجرد نکان دا بجرنو نیونانی راسقینی خویان بون جمانی نیونران دیاری بکن تاکو مفاد سوریکانی انزامن بکن که شایسته رول و پیگه ایجنان بید که لپرورده کردنی کمالگا دا دیجارید کمیسیونی هەڵبژاردنەکانی داخوقیش ئاشکرای کرد لکوی 36,000 دەنگدەر زیاتر لە 15,000یان کارتی الکترۆنیان وەرگرتووە هاولاتیانی قزای داخوق بەردەوامن لە سەردانی کردنی ناوەندەکانی تۆمار کردنی دەنگدەران لەو چوارچێوەیەشدا ژنانی داخوق بە پێویستی دەزانن سەرجەم ژنانی داخوق و دەوروبەری سەردانی بنکەکانی دەنگدان بکەن و کارتەکانیان وەربگرن و بەشداری کارا لە پرۆسەی هەڵبژاردندا بکەن نوێنەری خۆیان دیاری بکەن تاکو بەرگری لە مافەکانیان بکات هەروەک ژنانی سنووری قەزای داخوق بەشداری کردن لە هەڵبژاردن بە ئەرکێکی نیشتمانی و نەتەوەیی وەسف دەکەن اما او کجنانی داقوق داواکارین لهمو جنانی ناو شار و در و شار بین بو بنکی دنگدان بو ورگردینی بطاقی الکترونیکا چو کم اما ما بو ما وکی نتوی یا بو همو حولاتیک بچه بو صندوقی دنگدان بو چسپاندینی ما وکان مانه داواکارم لهمو جنانی دورکا من بچنا بنکی دنگدان بو اوی کارتی الکترونی ور بگرن دنگکانی نفوتی لروجی دنگدانی اما وکو جنانی دا قوق دا وکارین لها مو جنانی که دا ورکا که بچن بو بنکی تومار کرنی دنگدان لیره بنکی اکمان هیا دا وکارین همو کسی اک بچیت او بطاقی ورگره چون که لروجی دنگدان هر کسی او بطاقی پیه نبید نا توانی دنگ بدا و دنگ کشی اصوتی او دنگش بو اما زور پیویست لهم کاتیا دا وکارین لها مو جنانی که دا ورکا بچیت او بطاقی خوی ور بگره و بو چسپاندنی ما فکر من گرک من عالم گشتی دنگ بداد و خوامش منالم گورو بچیک من گشت من دنگ دن بتا اخکانش ور من گرده و ایش الله رو بدنگ دن خلقش برو گشت عالم رو بدنگ دن داوا کرم لسر جم جنانی دا قوقو دورو بری بچون بو بنکی دنگ دن بو اوی کارتی الکترونی ور گرن تاکو ما فکانی نفوتی هر کسی نچوی بو کارتی الکترونی ور نگره ما فی دنگ دنی نیا بپی اعمالی که کمیسیونی بالای هەڵبژاردنەکانی قەزای داخوق لکوی 36,000 دەنگدەر 15,214 هاولاتی کارتی الکترونیان وەرگرتووە و ئەمەش پەرۆشی و پێزانینی هاولاتیانی قەزای داخوق لە هەڵبژاردنەکان دەردەخات محمد الماس کەناڵی ئاسمانی کەرکووک قەزای داخوق نارضایتی خوێندکارانی شاری کەرکووک لە بەرامبەر هەڵوەشانەوەی پشووی ڕۆژانی شەمە مامۆستایان و سەرپەرشتیارانی پەروەردەیی